دەروازەی ڕووتم لێ کلیل مەدە. دەرگای دڵم هەمیشە کراوەیە و ئاو غەمە. نەکەی تریفەی نیگات لێ ببڕی و چی ئاخر ئەم دڵەی من یەک پارچە شووشەیە و ئاو غەمە. نەکەی بۆ تەنیای جێم بێڵی دەنا دڵ لە جێی بێ تۆی دایە و خەمێکە لە ئەسرەتدا وەچێتەوە و ئاو غەمە. سپاس. بەراستی کە دەنگێ کاک جەلال زۆر خۆش بوو یانی کێفام گەلەکی ژێر هات مەقامێ گەلەکی ڕاست بوو ئەو مەقام ژیانی کێم جارە د کوردیا بادینادنی دە هەیە لێ سۆرانی دە پرە ئەو مەقام رزم مەزبوط بوو مەقام ئەدائی تەمام بوو لەفز زۆر سافی بوو دەنگژی زۆر خۆش بوو بڕاستی بەس نەسیحەتێک هەیە ئەگەر توانیبی دەنگ ئەو جیهەت نەقلی ئالیێ قڕکێ بکی نەختەکی تاکو ئەو وشک بوونەک نەختەک هەیە ئەو وشک بوون نەرم کی وەلە دەنگەکی زەلالی سافی باشە یانی ساتاتە خۆش سپاس. زۆر سوپاس مامۆستا وریا ئەحمەد. بەڵێ دەستخۆشی لێ دەکەم لە کاک جەلال و لە هەموو ڕوویەکەوە بەڕاستی دەنگەکی ڕێک و پێک و گۆرانیەکی کوردی ڕەسەنی جوان لەسەر مەقامی هەمایۆن هەڵبژارد بوو و مەقامەکەشی بە جوانی ئەدا کرد لە یەک جێ تۆزەک دەویست ئاها بەس بووە نەبووی کە دیار بیتن بەس بەڕێی من وەکو دکتۆریش باسی کرد یعنی ئەو دکتۆر باسی کرد گوتی تۆزێک یانی شیرینی دەنگی کەم بوو لەبەروەی بە وشکی دەیگۆ بەس بەڕەئی من هۆیەکە ئەوە بوو تەبەقەکەی بەرز بوو یانی لە چینێکی بەرز لە بۆی هەڵبژاردرا بوو یانی مەسەلەن سی بیمۆڵ بایە یان نیو تۆن نزمتر بایە ممکینە جوانتر شیرینی دەنگی بە دەرکەوتبایە یان مەقامەکەش مەقامی هەماوێن عادەتەن سەردەکەون هێشتا گۆرانیبێژان لەو تۆنە زیاتر سەردەکەون بەس ئەو لەو جێگایەی خۆی وەستان یانی چونکە تۆنەکە زۆر بەرز بوو ئەگەر لەوەش بەرزتر سەرکەوتبایە بۆی زۆر زەحمەت دەبوو دەستخۆشی لێ دەکەم. زۆر سوپاس مامۆستا کەوسەر. بەڵێ دەستخۆشی لە کاک جەلال ئەکەین بەخێراتنەکەین لە شاری هەڵەبجەی خۆشەویستەوە ئیستعدادێکی زۆر باشی نواند دەنگێکی زۆر خۆشی بوو دیارە مەقامێکی خۆشی وت لەسەر مەقامی نەگریس کە ئەمە تازەیە زۆر کەم گۆرانیمان هەیە لەسەر نەگریس و ئیقاعی ڕتمێکی هەجەع کە بەکارهات ئەوەش تۆزێک کەمە لە گۆرانیەکانماندا بەس توانی بە ئیستعدادێکی باشەوە هەردوو بەشەکە بەباشی ببڕێت. ملاحەزەیەکی بچووک لەوەی کە ئومێد دەکەم لە ئایندەدا بتوانێ بە مەنتقی خۆی گۆرانی بڵێ، هەستی خۆی زیاتر بەکار بێنێ، گۆرانی بڵێین هونەرمەند پەیوەند جاف بوو، تەئسیرێکی پەیوەندی ئەوەندە بەسەرەوەیە هەوڵەدا بە مەنتقی پەیوەند گۆرانی بڵێ. دیارە دەست خۆشی لێ ئەکەم دەنگت زۆر خۆشە، هەوڵ بدەیت بە مەنتقی خۆت وەکو کاک جەلال وەکو جەلال فەرەج بناسرێیت و گۆرانی بەو شێوازە بڵێی باشترە. وردەکاری زۆر جوانی کرد لە ناوەڕۆکی گۆرانیەکە و هەستێکی جوانی ئەنواند و لە دەربڕینی وشەکانیشت زۆر سەرکەوتوو بوو ئومێدەکەم سەرکەوتوو بێ.